دوو هاوڕێ بە پێ لەسەر ڕێگەیەک بەناو بیابانێکدا دەڕۆیشتن. لە ناو ڕێدا لەسەر بابەتێک ناکۆک بوون. کەوتنە مشتومڕ. یەکێکیان بە تووڕەییەوە زلەیەکی لە ڕوومەتی ئەوی تر دا. ئەوەی کە زلەکەی خواردبوو زۆر دڵگران بوو. بەڵام بێ ئەوەی شتێک بڵێت لەسەر لمەکانی بیابان نووسی، ئەمڕۆ باشترین هاوڕێم کێشای بە دەموچاومە. ئەو دوو هاوڕێیە شان بە شانی یەکتر بەڕێ کەوتن تاوەکو گەیشتنە گوندێک. بڕیاریان دا هەندێک لەو گوندە بمێننەوە و لە تەنیشت چەمێکەوە پشوو بدەن. لەپڕ ئەوەی کە زلەکەی خواردبوو خلیسکا و کەوتە ناو چەمەکەوە. ئەوەندەی نەمابوو کە بخنکێت کە هاوڕێکەی هەڵمەتی بۆ برد و ڕزگاری کرد. دوای ئەوەی کە لە خنکان ڕزگاری بوو، لەسەر تاشە بەردێک ئەم ڕستەیەی نووسی، ئەمڕۆ باشترین هاوڕێم لە مردن ڕزگاری کردم. هاوڕێکەی بە سەرسوڕمانەوە لێی پرسی، دوای ئەوەی کە من بە زلەیەک تۆم ئازاردا، تۆ ئەو ڕستەیەت لەسەر لمەکانی بیابان نووسی، بەڵام ئێستا ئەم ڕستەیەت لەسەر بەردێک نووسیوە. ئەوی تر پێکەنی و وتی، کاتێک یەکێک ئازارمان دەدات، پێویستە لەسەر لمی بیابان بینووسین، تاوەکو بای بەخشین بیسڕێتەوە. بەڵام کاتێک کەسێک چاکەیەکمان لەگەڵدا دەکات، دەبێت لەسەر بەرد بینووسین، تاوەکو هیچ بایەک نەتوانێت ئەوەمان لەبیر بەرێتەوە.